لێرە کۆبوونەتەوە و دەردەدڵی بۆ یەکتر دەکەن لەسەر پارە خوراوەکانیان. ماوەی دوو ڕۆژە ژمارەیەک هاوڵاتی لە قەزای حاجیاوە دەڵێن لەلایەن کەسێکەوە کە پێشتر مامەڵەی لەگەڵ کردوون پارەیان خوراوە و چارەنووسیە و کەسەش نادیارە. ئەو کەسە تا ئەسا هیچ شوێنێکی دیار نێو ناوی فەق پێی دەڵێن فەق ئاسەم بەز لە هەویدا حوسێن عەبدوڵڵا وەڵای ناوی سیانی نازانم مامەڵی هەموو شتێکی کردووە تا ئەو ڕۆژی ئیفلاسی نێ ناوە نەمازانانی ینی دار و بەری وەرگرت پێ ساری وگرتۆ بزن و ماگا و مەڕ و خان و عەرز و ئەوشتانی هەموو وەرگتون گەرم و جۆی وەرگتو ئەنی هەموو شتی دەماسی وەرگتون نازانێت کە ئەو کابرا مامەڵیشی ینی زۆر سەیری کردەوە جا کەسێک نیە هەرزەکار و گەنجێک بێ و کابرا بە تەمانە تەمەەن شت هەفتا ساڵە ئەمە مەڕم داونەیە لە بەرامبەرتی لە بەرامبەر بۆم شکرۆزای خۆم داوتێ مە عملم لەگە کردووە زیادەی دامە بووم داوەتی بۆ کابرا بۆ وی ناکەم لە مەدانە کەمتری دەکرد بە زیاتری دامەتی کابرا باشەکان بۆ خۆی بڵێ ڕاستەکان بڵێ دەسەر مانگا پێداوە لەگەڵ دوو گۆلکان بە پانزەی سێم داوەتێ بۆ چوارم ڕۆژی ژێژنی نەخێت لێسا لەو مەدانەی هیچ نشتایەک نییە هیچ نووسنگەیەک نییە بڵێ حەقدی هەبێ حەقت نییە بەزە ئەوەیە ڕێککەوتنی و شاهیدا لە مابینێدا وڵای جا خەڵک ئەمە ماڵاتمان پێداوە لێرە لێرە خەوەی ماڵاتی پێداوە زۆر نییە شکمە لەو مەدانەی هەموو خەڵکی یەکتر دەناسین ینی دەزین داخۆ چۆنە بەس لە ئەو لە خارجی مەدانە چۆن لە سنا لە مارەز ساری وەرگتو وتەبێژی پۆلیسی راپەڕین دەڵێت لە سەرم بابەتە تا ئێستا سکاڵایەک تۆمار نەکراوە ئەم ماماڵەکردە پەیوەندی بە قەرز و پەیوەندی بە مودەوە هەیە واتا ماماڵەکە لە بینی هاوڵاتیەکان و ئەو کەسەدا بووە کەشتەکانی کڕیوە زە کەلوپ هەشتێکە کردابێ بۆیە هیچ سکاڵایەک نەهاتوەتە بەردەم پۆلیس و بەردەم دادگای لە کۆڵینەوە بەڵکو دەتوانن سکاڵاکانیان لە دادگای بەرای حازیەوە تۆمارکەن بۆ وەرگرتنەوەی مافەکانیان ئەو کەسەی پارەی و هاوڵاتیانەی بردووە مامەڵی مەڕ و مانگا و بزن و دەمانچە و ئۆتۆمبیلی کردووە لەگەڵیان و وەک خاوەن قەرزەکانی دەڵێن زیاتر لە 1 میلیۆن دۆلاری هاوڵاتیانی بردووە ماوەیەکە کەس نازانێت لەکوێیە و شوێنەکەشی تا ئێستا نادیارە توانە عومەر کورسەر نیوز قەزای حاجیاوە